گەنجێکی شاری بۆکان لە فستیڤاڵی داهێنان و توێژینەوە لە بله تورکیا بەشداریەکە بە پێکەوە بینەر بین. دواتر تەوەرێکمان ماوە، کۆتا تەوەر لەگەڵمان بن، چونکە تەوەرێکی دەستڕەنگی نیە. ئومێد دەکەم کە لەگەڵمان بێننەوە. فەرموو. لە ساڵی 1398 هەتاوی کۆمپانیایەکم بە ناوی کامجو تیبی کوشا تاسیس کرد. لەو ساڵەوە هەتا هێستا لە بواری تەجهیزاتی پزیشکی فعالیەتم هەیە. خۆشبەختانە بە تەلاش و کوششی مهەندسینی شرکت جەنابی ئاغای مهەندسی وا خورشیدی و ئاغای سینای خزری توانیمان دەستگایەک بە ناوی ئایریسکۆپ ساز بکەین. دەستگای ئایریسکۆپ لە وڵاتی دەرەوە مشابەیەکەی هەیە، بەڵام جیاواز نییە. ئێمە لە تەریق ئەو دەستگایەوە دەتوانین ئەکس لە چاو بگرین و پێی ببین کە ئەو نەفەرە چ نەخۆشیەکی هەیە. ئەوە دەستگای ئایریسکۆپە کە بە مۆدلی ئایریسکا 500 ناسراوە. ئەوە ئیستەندێکە کە هەیەتی، هیچ جێگایەک ناگرێت، زۆر زۆر کەم هەزینەیە، هەزینەی ئەکس بەردارێکی زۆر زۆر لە خوارەیە کە ئێمە لە تەریق ئەوەوە دەتوانین عکسی نەخۆشەکە بگرین و بە ناوزارەکە تەحلیلی بکەین. ئەو دەستگایە زۆر باشە بۆەوەی کە دکتورەکان لە بیمارستانەکان دابندرێت و وەختێک کە نەخۆش دێت عکسێک لە چاوی بژیرترێ و خودی دکتور بتوانێ باشتر تەسمیم بگرێ کە دەقیق چ نەخۆشیەکی هەیە، و ئەو دەستگایە بۆ ئێمەی مشخص دەکات. بەداخەوە لە ئێران بەهایەکی باش نادرێت بە تب سونەتی، و ئەوە بووە هۆی ئەوەی کە ئێمە بچینە وڵاتی تورکیا لە شاری وان، چینە دەفتەری موختەرەئین، لەوێ ئەو دیوای زەمان پێناساندن و لەوێ زۆریان خۆش لێهات، تێستیان کرد و توانیمان سەبتی بکەین. لە بەشی سەختەزاری ئەو دەستگایەدا لە بێترین نەوەی پلاستیکی سفا دەکراوە، بەتایبێت لە قسمەتی پێشی وا ساز کراوە کە جوان بنیشێتە سەر هەموو چاوێک. دوورانە LED بۆ زیاتربوونی کەیفیەتی ئەکسەکانی دانراوە کە لە نمونە مشابهەکانی دەرەوەی وڵاتدا نییە. مەدارەتێک کە لێرەدا ئیسفادە کراوە وا ساز کراوە کە مستەقیمەن بە کامپیوتەرەوە وەسڵ بێت و مستەقیمەن بە نەرمزارەکەەوە وەسڵ بێت. لە بەشی نەرمزارەکەدا لە پێشدا پەروەندەسازی بە نەخۆش دەکەین. دواتر لە قسمەتی عەکسبەرداریدا عەکسی هەرێک لە چاوەکانی بزوداگانە دەگرین. لە بەخشی تەحلیلیەکەیدا چارتی ئاینەبێژناسی لەسەر چاوەکانی پیادەسازی دەکەین و بە کۆمەکی ئەو ئەبزارانەی کە ئەو نەرمەزارە هەیەتی دەتوانین نەخۆشەکانی ئەو نەخۆشە ببینین. فستیواڵێکی ناوخۆیی بوو لە شاری وان شرکتمان کرد. لەوێنانە توانیمان سێ خەڵاتی باش وەربگرین: مدالێکی تەلا بۆ خودی دەستگاکە، مدالێکی تەلا بۆ بەشی پژوهێش و تاحقیقاتێک کە لەسەر چاو و نەخۆشیای کردوومانە، وەروەها تەندیسی ویژەی ئەو جەشنوارەیە، ئەو مدالێکی تەلاژ لە دەستی پرۆفیسۆر لۆپێز، مەعاونی ئاکادمی ئوروپا بۆ ئەو تەحقیق و پژوهێشانی کە کردوومانە توانیمان وەری بگرین.